سەبارەت بە پشۆکە گەر زانیاری زیاتر بەی بە بینەران فەرموو. بەڵێ دیارە لە بۆ ئەم بۆ پشووی سبەینێ لەگەڵ بەڕێوەبەری گشتی بەڕێز مامۆستا دڵشاد و جەنابی پارێزگاری سلێمانی لە مەشورەتا بووین بۆ ئەوەی کە بڕیار بدەین لەسەر پشووی بەیانی بەو پێی کە پلەکانی گەرما زیاتر لە ئێستا نزم دەبنەوە و بەفربارین هەیە بۆیە بە لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی وا بڕیار درا دیارە لە ڕێگەی بەڕێز بەڕێوەبەری گشتیەوە کە سبەینێ لە سەرجەم ناوەندەکانی خوێندن پشوو دەبێت، بەڵام ئەم پشووە ناوەند بڵێین فەرمانگەکانی پەروەردە ناگرێتەوە، بۆیە لە ئێستادا لەناو پەیجەکانی خۆمان ئەومان بڵاو کردەوانێ بەڵێ بەیانی پشووی فەرمییە بۆ ناوەندەکانی خوێندن. بەڵێ کەواتە مامۆستا بەکر پشووەکە بۆ خوێندنگە سەرەتا مەبەستم خوێندنگە بنەڕەتیەکان و دواناوەندیەکانیشە؟ بۆ سەرجەم ناوەندەکانی خوێندنە بە باخچەکانی منداڵان و قوتابخانەکانی بنەڕەتی هەروەها خوێندنگە ئامادەییەکان و پیشەییەکانیش یانی سەرجەم ناوەندەکانی خوێندنی سەر بە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا بەکر محەمەد بەڕێوبەری پەروەردەی ڕۆژاوای شاری سلێمانی سوپاس بۆ زانیاری.